رۆژهەڵات ناوین دارستان خاوارێگا لە چواردیاون پرهامشو تەوری هەڵەت هەڵپاونێگا هەڵە داوان بوونێکی ئەورەی کە هێمان کتاوەی لە دارزیا و سەقانەی لە پیوتار چارە نووسی ئیمە دیاریکە بەڵام ئەرا ڕزگاری ئیجارە لە جای سەدی ٢٤ هەزار پیاو گەوجە گاران وەدەست لە ئیشکەفتە زەڵماتان دیرو دوێنتێک نیشانکریاست ئافرەتێک هەڵبژیاست ئیجارە ژن ئاخرین پیخەمبەر رۆژهەڵات ناوینە